لە مەدینەیش یەکەم کار پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەنجامی دا مزگەوتە. براینە ئەبێ ئێمە دەرس وەربگرین. بۆ لە قوباء یەکەم ئیشی پێغەمبەر صلی اللە علیە وسلم مزگەوتە؟ بۆ لە مەدینە یەکەم کاری پێغەمبەر صلی اللە علیە وسلم مزگەوتە؟ ئەسڵەن پێغەمبەر صلی اللە علیە وسلم بیر ناکاتەوە بڵێ ماڵەکەی خۆم لە کوێ بێ. یانی باسی ماڵی خۆی هەر ناکات، باسی شوێنی خۆی هەر ناکات، یەکەم شوێن مزگەوتە تەواو. دوای ئەوە ئەفەرموێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیتر بەبێ ئەوەی پرسیار کا ماڵی کێ، تەبعەن هەموو کەسێ ئێستا حەزەکات تەبعەن بڕواتە ماڵێکی باش دەستیان بڕوا، یا هەندێ خزم و خاڵەوانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە مەدینە بوون بەنی نەجار، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیتوانی بڵێ من ئەڕۆم جارێکان لەلای ئەوان ئەبم، بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم یەکسەر فەرمووی، نزیکترین ماڵی کەسوکارمان، حەتا فەرمووی کەسوکارمان، یەعنی ئیتر تەواو ئەهلی مەدینە هەمووی کەسوکاری پێغەمبەرن صلی اللە علیە وسلم، چونکە موسڵمانان یەک دڵن، هەمووی کەسوکاری یەکن، انما المومنون اخوە، وەڵڵاهی برایەتی ئیسلامەتی خۆشەویستەکانم زۆر لە برایەتی دایک و باوکی بەبەرتر بێ ئەبێ، بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، ئەقرەبترین، نزیکترین، ماڵی کەسوکارمان ماڵی کێیە؟ وتیان، ماڵی ئەبو ئەیوبی ئەنسارییە، پیاوێکی فەقیری هەژار خانوویەکی هەبوو لە نزیکی ئەو شوێنە کە ئەکرا بە مزگەوت. پێغەمبەر صلی اللە علیە وسلم لەوێ مایەوە تا ماڵێکیان بۆی دروست کرد لە ماڵێکی ئیعتیادی لە ناو مزگەوتەکە، ئێمە ئەڵێین ماڵ بەڵام هەر حوجرەیەک هەر غورفەیەک بوو، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو کاتە تەنها سەودەی کچی زەمعە خێزانی بوو لەناو مزگەوتەکە دەرگای لەناو مزگەوتەکە بێ بۆ ئەوەی دائیم ئاگای لە موسوڵمانان بێ. بۆ مزگەوت یەکەم هەنگاوی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم حەتا پێشی ماڵەکەی خۆی پێشی هەموو شتێک کەوت. بۆ؟ لەبەر چی خۆشەویستەکانم؟ چونکە برا بەڕێزەکانم وەڵاهی ئوممەتی ئیسلام لەسەر پێی خۆی ڕاناوەستێ ئەگەر مزگەوت نەبێ. ئەو ئەتوانین بە مەعنایەکی تر بڵێین وەڵاهی ئوممەتی ئیسلام لەسەر پێی خۆی ڕاناوەستێ ئەگەر مزگەوت ڕۆڵی خۆی نەبینێ. چونکە بۆ یەعنی وت لە ئەوەڵە وتمان لە ئەوەڵە وتمان ئوممەتی ئیسلام لەسەر پێی خۆی ڕاناوەستێ ئەگەر مزگەوت نەبێ، ئەمجا وتمان نەخێر بەڵکو ئوممەتی ئیسلام لەسەر پێی خۆی ڕاناوەستێ ئەگەر ڕۆڵی مزگەوت نەڕواتۆ سەر ئەسڵەکەی خۆی یانی مزگەوت ڕۆڵی خۆی پە نەدرێت دەوری خۆی پێ نەدرێت بۆ یانی بۆ ئەم قسەمان وا کرد لەبەر ئەوەی مزگەوت زۆرە ئێستا بەڵام بەداخەوە زۆربەی مزگەوتەکان ڕۆڵی خۆیان نابینن بەڵکو لە زۆرێک لە وڵاتە ئیسلامەکانە تەنها مزگەوت نوێژەکەیە دوای نوێژەکان حەتا لە کات نایەلن زکرەکانیش بکرێت دوای ئەوە دەرگای مزگەوتەکان داخەن و تەواو مزگەوت بەس نوێژ بەس نوێژ. مع العلم مزگەوت لە زەمانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەس نوێژ نەبووە. مزگەوتێک ئەگەر لەگەڵ ڕۆڵی خۆیان نەگونجابێ، ئەم قسە غەریبە تەبعەن لاتان، غەریبە لاتان و لە قورئانیشا خوای تەعالا باسی کردووە، ڕۆڵ ئەگەر مزگەوت بە ڕۆڵی خۆی هەڵنەسێ، ئەگەر بە پێچەوانەی ڕۆڵەکەی خۆی هەڵسێت، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو مزگەوتەی ڕۆخاندووە. قسەکە زۆر غەریبە یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم مزگەوتی ڕۆخا بەڵێ مزگەوتێک لە مەدینە دروست کرا بڕێ منافق و دووڕوو دروستیان کرد بۆ لێدانی ئیسلام بۆ بیکەنە شوێنی کۆبوونەوەی منافق و دووڕووەکان. پێغەمبەر صلی اللە علیە وسلم لە سەفەرا بوو، منافقەکان بە دەوری ئەهاتنەوە چون مزگەوتێکمان دروست کردوە ئەی پێغەمبەری خوا حەزەکەن یەکەم ئیش جەنابت هاتیتەوە بێی نوێژی تیا بکەیت و ئەوانە، خوای تەعالا فەرمانی کرد کەوا ئەو مزگەوتە مزگەوتی ضیرارە ئەبێ بیڕۆخێنیت، ئەبێ بیڕۆخێنیت، ئەگەر مزگەوت بە ڕۆڵی خۆی هەڵنەسا هیچ سوودێکی نامێنێ. ڕۆڵی مزگەوت چیە خۆشەویستەکانم؟ تەبعەن لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم حەزەکەم بزانن ئەم مەسئەلەیشە هەم مەسئەلەیەکی زۆر گرنگە ئیهتیمام بە شەکلی مزگەوت نەدراوە مزگەوتەکە چۆن بێ چۆن نەبێ حەتا تەنانەت یەعنی مزگەوتی پێغەمبەر صلی اللە علیە وسلم تەنها بە قوڕ و بە سەعفی دارخورما بانەکەی گیرا و پایەکانیشی بە دارخورما دروست کرا یەعنی مزگەوتێکی بەسیت بەڵام ئەو مزگەوتە ئەو جیلە و ئەو نەوە گەورەیەی پەروەردە کرد کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دینی پێ ڕاگەیاندن ئەوانیش بە دوای خۆیان حەتا گەشتۆتە ئێمە. یانی تەماشا کەن خۆشەویستەکانم مزگەوت ئەمڕۆ بینایەکەی زۆر گەورەیە جاری وا هەیە ملیۆنەها دیناری تیا سەرفەکرێ بەڵکو ملیۆنەها دۆلار نەک دینار دۆلاریشی تیا سەرفەکرێ بەڵام هیچ سوودی نیە هەتا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ لا تقوم الساعە حتی یتباهی الناس بالمساجد. ئەفەرمێ قیامەت هەڵناسی هەتا خەڵکانێک دروست ئەبن شانازی ئەکەن بە مزگەوتەوە. شانازی ئەکەن بە مزگەوتەوە ئەم ئەڵێ مزگەوتەکەی ئێمە جوانە ئەو ئەڵێ مزگەوتەکەی ئێمە جوانە. جاری وا هەیە مزگەوتەکە هیچ عەیبێکی نیە ئەیڕۆخێنن و مزگەوتێکی تر دروست ئەکەن بە پارەیەکی زۆری موسڵمانان سەرف ئەکرێ هیچ زەروریش نیە لازم نیە. حتی لە ڕیوایەتێکی ئەم حەدیثە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ زەمانێک دێت لەسەر موسڵمانان یەعنی لە قیامەتا خەڵکی شانازی ئەکا بە مزگەوتەوە بەڵام هیچ تەعمیریشی ناکەن مزگەوتێکە پارەیەکی زۆر زۆری تیا سەرف ئەکرێ کاتێ دێیتە ناوی تەماشاکەی دوو ڕز سێ ڕز نوێژی تیا ئەکا پارەیەکی زۆر زۆریشی تیا سەرف کراوە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ما امرت بتشیید المساجد ئەفەرمێ من ئەمرم پێ نەکراوە مزگەوت بە جوانترین شێوە دروست کەم هیچ کێشە نیە لە قوڕ دروستی کە. هیچ کێشە نیە با مزگەوت لە قوڕ بێ بەڵام دەوری خۆی ببینێ ڕۆڵی خۆی ببینێ بەڵام لە مەڕمەڕ و لە کاشی ئاخر مۆدێلات و لە بە حەموو شێوەیەک ڕازاندنەوەش دروستی کەی بەس ڕۆڵی خۆی نەبینێ هیچ سوودێکی نیە هیچ سوودێکی نیە تەنانەت خۆشەویستەکانم پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ مزگەوتەکانتان مەڕازێننەوە وەکو چۆن یەهود و نەصارا شوێنە عیبادەتەکانی خۆیانیان ڕازاندەوە. یەعنی ئەوەندە خەریکی ڕازاندنەوەی مزگەوتەکەن بیناکەی نیو ئەوەنەی خەریکی عیبادەت کردن و ئاوەدان کردنەوەی نین بە خواپەرستی جا ئەمە زۆر گرنگە بیزانین.